زۆر بەخێر بێن. ئەمە کاستی شانۆی شەوێکی لەبیر نەکراو ماوەی 73 ڕۆژە لە پڕۆڤەیان و ماوەی 15 ڕۆژە نمایش ئەکەین و نمایشیشمان هێشتا هەر بەردەوام ئەبێت. من ڕۆڵی سەرەکی نێو نمایشە شانۆیەکە ئەبینم، کاراکتەری ژنم هەیە. کاراکتەرەکە بۆ من زۆر ئاسوودە بەخش بووە لەبەرئەوەی شانۆ و نواندن خولیا و ئارەزووی منداڵیمە. وەروا ڕۆڵی ئافرەتیش بە تایبەتی ئەمساڵ زۆر زۆر باش بووە لەناو کایەی شانۆیا. ئێمە ئێستا لەنێو کاستەکەمانا دوو خاتوونین و هەروە خۆشحاڵانە ئەتوانم بڵێم یەک دوو کاستی کەشمانە بۆ کە چەند خاتوونێکی تری تیا بەشدار بوو و توانیویانە لەنێو ڤیستیڤاڵەکانی دەرەوە بە تایبەتی فیستیڤاڵی کەرکوک بەشدار بن و هەروە خەڵاتی باشترین ئەکتەری کچی ناو ڤیستیڤاڵەکەشیان بردووە. هەروە خاتوونێکی ترمان ئەوەی کە باسم کرد خاتوو توران بوو، هەروە خاتوو کیژانیش لە ڤیستیڤاڵی مەریوان لەوێ نمایشی خۆی کردو و جێی دڵخۆشیە کە ئەم هەموو خاتوونە پڕۆزە و چالاکانە لە ئێستا و لە ئەمساڵا لە هەڵەبجە خەریکی کاری شانۆ و بەرهەمەکانیانن. تا چەندێ ئاسوودەی کە کارێکی شانۆیی ئەکەی یاخود ئەو ئیحساس و ئەو هەستەی کە دەریەبڕی گیانی دەرەوەت بیرەباتەوە؟ بێگومان شانۆ یارییە و ئەوەی خولیای بێ ئەوەی ساڵانێک بێ تیایە بژی زۆر چێژ لە کاری شانۆ ئەبینێ. بڕوا بکە ئەم قسەیە ڕەنگە شانۆکارەکان زۆر بۆ من پشتڕاستی بکەنەوە، کاتێک کە ماوەیەکی زۆرە لە نواندن یا با بڵێم لە ناو هۆڵی پرۆڤە و شانۆدا ئەبڕیت هەست بە نەخۆش نەخۆش کەوتن ئەکەیت، هەستەکەی نەخۆشیت، هەستەکەی تۆ ڕۆحیەن لە شتێکە ناقسە. ڕەنگە ئەمە بۆ کەسێکی دەرەوە ئاسایی بێت و ئەم قسەی من بە شێوازێکی سەیر وەربگرێ، بەڵام ئەوە بۆ ئێمەی شانۆکار و بۆ شانۆکاری ڕاستەقینە زۆر زۆر ڕاستە، چونکە شانۆ بە تەواوەتی لە ڕۆحمانەوە ئەکەین و بەو پەڕی ڕاستگۆییەوە. دڵەکۆ باسیشەوە داوا بکە بینەران بێن بۆ بینینی ئەم دەقەش با بڵێم شانۆیە شەوێکی لەبیر نەکراو جا لە هەر پارێزگایە بێت پارێزگای هەڵەبجە ئاوادان کەنەوە. بێگومان ئێمە زۆر زۆر خۆشحاڵە بین کە بینەرانمان لە هەر شارێکەوە بێن ئێمەیان خینە سەر سەر و سەرچاومان و داواین لێ یەکەین بێن بینەری کارە شانۆیەکەمان بن و دڵنیایان ئەکەینەوە کە نمایشێکی زۆر باش و جوان ئەبینن.